مجازن گوارێکی مانگانەیە، گوارێکی تایبەتە بە ژنان، گوارێکە کە لێ کاتە مەسائلی جددی دەربارەی ژیانی کۆمەڵایەتی و سیاسی ژن لە کۆمەڵگەی کوردیا بڵاوکاتەوە، و لە هەمان کاتیشا گوارێکە کە گرنگی بۆ بابەتانە ئەدات کە تایبەتە بە ژیانی ڕۆژانەی هەر ژنێک لە هەر کۆمەڵگایەکا بێ. ئیتر پەیوەندی هەبێ بە مەسەلەی ئەوەی کە چۆن خۆی جوان بکات، چۆن گرنگی با بە لەشولاری خۆی، چۆن گرنگی با بە تەندروستی خۆی، چۆن گرنگی با بە مەسەلەی ئەوەی کە چۆن ماڵەکەی ڕێکخا، چۆن گرنگی با بە پەروەردەکردنی مناڵەکەی. تایبەتە بە ژنان تەرکیزمان لەسەر یاخود فۆکەسمان کردە سەر کێشەکانی ژنان، بەڵام لەبەرەوەی توندوتیژییەکی زۆر هەیە لە کۆمەڵگەی ئێمە، ئەوەیە ئێمە سەلەسەر ئەم بابەتە ناکەین، بەڵام لە هەمان کاتیشا ئێمە هەر ئەو لایەنە پشان ناین کە ژنان با بڵێن قوربانی دەستی کۆمەڵگان، بەڵکو ئێمە ڕوویەکی تریش پشانەین کە ژنانێکی بەتوانامان هەیە، ژنانێکی ئازامان هەیە کە لە بوارە جیاوازەکانە توانیوانە سەرکەوتن بەدەست بێنن، بۆیە ئێمە هەمان ڕوش پشانی کۆمەڵگا ئێین. ئێمە ئەم ژنە سەرکەوتوانەشمان هەیە لە کۆمەڵگا. هەڵبژاردنی ئەم بابەتانە بۆ خۆی سەرکێشەیەکی ترە کە ئێمە ئەبێ بیکەین، بەڵام دواجار ئەبێ لەبارەیانەوە بنووسین. ئێمە ئەزانین کە ئەو بابەتانە هەستیارن بۆ کۆمەڵگەی کوردی، قسەکردن لەسەر جلی ژن، قسەکردن لەسەر کچبوون یاخود ژنبوونی ژن، قسەکردن لەسەر مەسەلەی کوشتنی ژن، قسەکردن لەسەر مەسەلەی خۆشتاندنی ژن، قسەکردن لەسەر ئەوەی کە کێن ئەوانەی لە پشتی توندوتیژیەکانەوە دەربارەی ژن، ئەمانە هەموو مەسەلەی کۆمەڵێک مەسەلەی هەستیارن. لە ڕاستیە هەرچی مەسەلەیەک دەربارەی ژن بێ، مەسەلەی هەستیارن، مەسەلەیەکن کە زۆر زۆر قورسن بڕیاریان لەبارەوە بدەین، بەڵام دواجار ئێمە ئەبێ بڕیارێک بین لەبارەیانەوە کە دەبێت بنووسین دەربارەیان. ئەمە تەنها ئەوە نییە بڵین ئێمە کێشەکانە خەینە ڕووبۆی بەرامبەرەکەش، ڕێگەزی بەرامبەر هەست بەو کێشانە بکات، و ئەمە زیاتر بۆ ئەوەیە کە ئەو هەستی پێکرد ئێمە بمانەوە گۆڕانکاری بکەین. ئەم گۆڤارە لە ڕێگەی ئەم بابەتانەی کە تەرحێکە کاریگەری هەبێ لەسەر پیاوانیش، کە ئەوانیش هەست بە ژنان بکەن و ڕێگر بن لەوەی ئەم کێشانە ڕووبات، یاخود لانی کەم بێتەوە. Different ways to break through a taboo. You can take a very direct and hard approach. You can also take it step by step. That's what we do very much. We have one item that's coming back every edition, which talks about things which are normal to buy here, things we love to buy, and things which are not common or not normal to buy here. We do this this feature by not talking too much about it, because we don't want to be the teacher who's saying this is the way it has to be. We want to touch upon it. We want to make people think. So you can do that through image as well. ئەم هەموو ئەم شتانە لەلایەن ژنانەوە خۆیان ئەنووسێن، لەلایەن ڕۆژنامە نووسە ژنەکانەوە خۆیان ئەنووسێن، نەک ئەوەی کە گۆڤارێک بێ تایبەت بە ژنان بەڵام تیا پیاو دەربارەی ئەم مەسەلانە بۆ ژن بنووسێت. بۆ نمونە مەسەلەی ئەوەی کە چۆن کچە ئێزیدیەکان لەلایەن داعشەوە ئیختتاف کراوە، گێڕانەوەی چیرۆک و بەسەرهات و نەهامەتەکانی ژیانی ئەو ژنانە ئاسانترە بۆ ئەوەی کە ژنێکی ڕۆژنامە نووس لێی تێبگات، چکە کێشەی ئەو نزیکترێکە لەوەوە ژنێکی ڕۆژنامە نووس باشتر لەوە تێگات کە نەهامەتەکانی ژنێکی اقتصاب کراو بە دەستی گرووپێکی ئیسلامی توندرو چییە؟ A lot of media talk about this issue from a sort of political angle. They talk about as a news angle. Whereas we more look at, okay, now you are here, you've been through that, what's next? What are the problems you're dealing with right now? And that's not just healthcare, or that's not just living in a refugee camp. It's about the mental state of women and how they can overcome this trauma or live with this trauma. ڕوویەکی تر ئەوەیە کە ئێمە چاوپێکەوتنێکمان کردووە لەگەڵ نەوال سەعداوی کە نووسەرێکی بەناوبانگی ژنە خەڵکی وڵاتی مصرە. ئەمەش بۆ خۆی پیشانیە ئەو ژنە چەند ژنێکی بەهێزە و چۆن ئەو هەوڵی یاوە چاوەکو گەشتۆتە ئەم قۆناغی کە بدەتە ژنێکی نووسەرێکی بەناوبانگ.
You need women in the newsroom to make this change, to give this voice for women, but you also need women in the management to make this change. بگومان ایشکی قرصه بلا مجبه بیکن لبرای که امانه گران کاری بکن بقازان جن لکمالگی کردیا.